مزگەوتی گەورەی ڕانیە یەکێک لە گرنگترین و گەورەترین مزگەوتەکانی شاری ڕانیە لە پارێزگای سلێمانی. ئەم مزگەوتە ناوەندێکی سەرەکییە بۆ عیبادەت و کۆبوونەوەی خەڵک کە دەکەوێتە ناوەڕاستی شاری ڕانیە و نزیک لە بازاڕ و شوێنە گرنگەکانی شار. مێژووی دروستبوونی مزگەوتەکە دەگەڕێتەوە بۆ چەند دەیەیەک، واتە دەکەوێتە سەدەی بیستەم، لەبەر ئەوەی ئەو کاتە شاری ڕانیە بەو شێوەیە پێشکەوتنی بەخۆیەوە نەدیبوو، بۆیە بەگوێرەی بارودۆخەکە ئەم مزگەوتە بە شێوەیەکی سادە و ساکار دروستکراوە. ئەو کەلوپەلانەی تێدا بەکارهاتوون زۆر سادە و سەرەتایی بوون کە بریتییە لە دار و گەچ و چەندان کەلوپەلی تری سادە، بەڵام لەگەڵ پێشکەوتن و گەشەی شار ئەم مزگەوتەش پێشکەوتنی بەخۆیەوە دی و چەند جارێک کاری نۆژەنکردنەوە و جوانکاری بۆ کراوە و لەگەڵ ئەوەشدا فراوان کراوە. بەناوی خوای گەورە و میهرەبان بەخێرهاتنتان دەکەم. بەنسبەت مێژووی ڕانیە، ڕانیە شارێکی تقریبا کۆمەڵایەتی باری کۆمەڵاتی تێدا پتەوە بە چەندین مزگەوت و شوێنی ئاینی و لاقەتێکی کۆمەڵایەتی پتەو دەناسرێتەوە یەکێک لە لەو شوێنانەی کە مای شانازی فەخری و شارەکەمانە مزگەوتی گەورەی ڕانیە مزگەوتی گەورەی ڕانیە کە لەوەتی ئەم شارەکە بوونی هەیە کە تەمەنی چەندین زیاتر لە 200 ساڵ دەبێت مزگەوتی لەگەڵ ئاوەدان بوونەوەی شاری ڕانیە ئەو مزگەوتەش ئاوەدان بۆتەوە، ئەو مزگەوتەش کە ئەوەی جوانی کردووە و گەورەی کردووە و پیرۆزی کردووە سەرچاوەیەکی ئاوی جوانی تێدایە کە بە ناو پەخش دەبێت بە ناو شارەکەدا دەڕوا. پێشتر ئەو شارە لە سەردەمی چاخی ڕابردوو لە شەستەکاندا ڕانیە دەڤەرێکی کشتوکاڵی بووە. ئەو ئاوە بەکار هاتووە بۆ تووتنکردن و زەرعەتکردن. ئەو مزگەوتە شوێنێکی پیرۆزی هەیە و خۆشەویست و مەکانێکی بەرزشی هەیە لە ناو جەماوەری شاری ڕانیە. ئێستا حالیەن خواردن بۆ هەژارانیش تێدا دروست دەکرێت کە ڕۆژانە نیوەڕۆیان جەمێک خواردن دەدرێت بۆ کەسانێک کە میوان و هەژارن لە شارەکەماندا. مزگەوتی ڕانیە مزگەوتێکە کە مەکۆی کۆکردنەوەی بازاڕ و ئەو کەسانەیە کە کەسابەتی تێدا دەکەن و شوێنێکی ئاوەدان و پیرۆز و خۆشەویستە لای جەماوەری ڕانیە. پێشتر ئەو مزگەوتە کە دروست کراوە بەرد بەرد و گڵ بوو دوای بۆتە بەردی نەقاڵ دواتر تقریبا ماوەی 20 ساڵێک دەبێت جارێککە نۆژەن کراوەتەوە لەلایەن ئیغاسەی ئیسلامی جارێکی تریش جارێکیکە دەستی پێ دانراوەتەوە نوێ کراوەتەوە بەو دیزاینێکی ئێستا ئێوە دەبن دیزاینێکی ڕێک و پێک و جوان سەردەمیانە کە شوێنێکی پاک و خاوێن و جوان و ئاوەدان و قەرەباڵغە.